کاتێک کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە نەخۆشیەکەی وفاتی کرد، پێش وەفاتکردنی خوتبەیەکی زۆر کورتی دا. پێغەمبەری خوا علیە سڵات وسلام هاتە سەر مینبەر و فەرمووی بەندەیەک خوای گەورە سەرپشکی کردووە لە نێوان دنیا و لە نێوان لای خۆی، بەندەکە لای خۆی هەڵبژارد. ئەفەرمێ سەحابە زۆر ئاسایی بوو بەلایەنەوە پێغەمبەر باسی بەندەیەکە کە علیە سڵات وسلام. ئەفەرمێ ئەبو بەکر لەولا دەستی کرد بە گریان، فەرمی فدیناک بآبائنا وامهاتنا یا رسول الله، بە دایک و باوکمانەوە بە قوربانە بین ئەی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام. سەحابەکان فەرمی سەیرمان لێ باشە ئەبو بەکر بۆ واڵێ؟ بەڵام ئەبو بەکر پێغەمبەری خوایان ناسی علیه الصلاة والسلام. کاتێ پێغەمبەری خوا ئیترەوە ئاخر جاری بوو بێتەوە سەر مینبەر و جارێکی تر تا قیامەت پێغەمبەری خوا نەڕۆشتەوە سەر مینبەر علیه الصلاة والسلام. ئەفەرمێت کاتێ وفاتی کرد سەحابە هەموویان چۆکیان شکا. ئیمامی عومەر وەستا بوو ئەیوت وەڵڵاهی هەر کەسێ بڵێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسلام مردووە لە ملی ئەدەم دەست و قاچی ئەبڕمەوە. بۆ کەس نییە ئەو منافقەکان وا ئەڵێن، ئەڵێن پێغەمبەر مردووە عەلەیهی سەڵات وەسلام، پێغەمبەری خوا نامرێ عەلەیهی سەڵات وەسلام. ئەفەرمێ ئەبوبەکر هاتە ژوورەوە سەیری پێغەمبەری کرد عەلەیهی سەڵات وەسلام، بەڵێ پێغەمبەری خوا وەفاتی کردووە عەلەیهی سەڵات وەسلام. باوەشی بە پێغەمبەری خوا کرد، ئەم لا ئەولای پێغەمبەری خوای ماچ کرد و فەرمی بە دایک و باوکمەوە بە قوربانت بووم. ئەم لای ماچ کردەوە بە دایک و باوکمەوە بە قوربانت بووم. باوەشێکی تری پیا کرد و فەرمی ئینا لله و ئینا ئیلەیه ڕاجعون. ڕۆشتە دەرەوە. عومەر وەستا بوو لە ناو سەحابەکان ئەی فەرموو هەر کەس بڵێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام وەفاتی کردووە ئەدەم لە ملی. فەرمێت ئەبوبەکر ڕۆی فەرمووی بۆستە ئەی عومەر، ئەی عومەر دانیش، ئەی عومەر. ئەفەرمێت دان عومەر وەستا و ئەبو بەکر، خەڵکەکە ڕوویان کردە ئەبو بەکر، چونکە لە دوای پێغەمبەر صلی الله علیه وسلم هەموو سەحابەکان ئەزانن ئەبو بەکرە. ئەفەرمێ ڕووی کردە خەڵکەکە و فەرمی ئەما بعد من كان منكم يعبد محمدا فإن محمدا قد مات. هەر کەس محەممەدی پەرست و محەممەد مرد عليه الصلاة والسلام، و هەر کەس ئەڵڵای پەرست و ئەڵڵا قەت نامرێ. ئەفەرمی و ئایەتەی خوێندەوە ما محمد إلا رسول قد خلت من قبله الرسل. ئەفەرمێ واللهی وەما نەزانی ئەو ئایەتە تازە دابەزیوە، چونکە پێغەمبەریانەوە نەخۆشەویست عەلەیهی سەڵات وسلام قەت باوەڕیان نەئەکرد ئەم پێغەمبەرە ڕۆژێک لەبەر چاویان نەمێنێ عەلەیهی سەڵات وسلام بمرێت. ئیمام عومەر فەرمی واللهی چۆکەکانم دەستی کرد بە لەرزە، خۆی بۆ نەگیرا کەوتە سەر ئەژنۆ، سەحابە هەمووی دەستی کرد بە گریان. بەڵام ئەبو بەکر بۆ هۆکاری ئەوەی نەیهێڵا خەڵکی لە دوای پێغەمبەری خوا واز لە دینەکەی پێغەمبەری خوا بێنن، ڕاوەستاو بوو، قایم بوو، قەوی بوو.